بینەرانی عزیزی تلویزیونی کۆمەڵا سڵاوتان لەبێت. من ئەمیر با بەرنامەیەکی تر لە پرسیار و وەڵام هاتوومەتەوە خزمەتان. ئەم بەرنامەیە هەر وەک لە ناوەکەشیەوە دیارە بە شێوەی وەڵامدانەوە بە پرسیاری دیاریکراو بەڕێوە دەچێت. پرسیارەکان دەتوانن پرسیاری بینەرانمان بن و یان ئامادەکارانی بەرنامەکە خۆیان بە ئامانجی تێشخستنە سەر بەرنامە و ڕێبازی سیاسی کۆمەڵە و حیزبی کۆمونیستی ئێران بیان نەگۆڕێ. بەڵگەنامەکان پەسەندکراوەکانی کۆنگرا، ناوەندە ڕەسمیەکانی بڕیاردەران، ئەزموون و مێژووی خەباتی 50 ساڵەی ڕەوتی ئێمە، ئەدەبیاتی مارکسیستی لە پەیوەند لەگەڵ گۆڕانکاری و پێویستیەکانی سەردەم سەرچاوەی وەڵامی پرسیارەکانمان دەبن. ئەم بەرنامەیە هەروەها هەوڵ دەدات زانیاری پێویست گرنگترین بابەتەکانی ڕۆژ پێشکەش بە بینەران بکات. دیارە هاوکاری بینەران بە تایبەت لە هێنانە گۆڕەی ناوجەماوەر سەبارەت بە هەڵوێستی کۆمونیستی لەسەر ئەم یا ئەو دیاردەی کۆمەڵایەتی دەتوانێت گەلێک بەکەڵک بێت. لا برنامەی ئەم هەفتەیەماندا وەڵام بەم دوو پرسیارە دەدەینەوە. یەکەمیان، شۆرشی سەنعەتی کێ و لەکوێ دەستی پێکردوو؟ ئایا ئەم شۆرشە بە قازانجی کرێکاران تەواو بوو؟ وا دووهەمیان، دوای هەرەستێنانی ئەتحادی شوڕەوی و وڵاتانی ناسراو بە بلوکی شەرق لە ڕۆژهەڵاتی ئەوروپا، ئابووری ئەو وڵاتانە بە گشتی و ژیانی هاوڵاتیانی بەتایبەتی بەرەو کوێچووە و چه هەلومەرجێک بەسەر ئەو وڵاتانەدا حاکمە. لەگەڵمان بێت. شۆرشی سەنعەتی کێ و لەکوێ دەستی پێکردوو و ئایا ئەم شۆرشە بە قازانجی کرێکاران تەواو بوو؟ شۆرشی سەنعەتی لە وڵاتانی ئینگلستان لە نیوەی دووهەمی قەڕنی هەژدەی زاینیەوە، یانی لە ساڵەکانی 1950 بەملاوە دەستی پێکردوو وردەوردە ئوروپای غەربی و ئامریکای شمالیشی گرتە بەر. ئەم شۆرشە بریتی بوو لە کۆمەڵێک ئاڵوگۆڕی گەورە کە لە ئامرازەکانی بەرهەمهێناندا پەیدا بوو. سەرەتا سەنعەتی پارچەچنین بە چەند اختراعی تازە ڕەونەقی پەیدا کردو، دەستگاکانی پارچەچنین سرعەتیان بە چەند قات زیادی کردو. لە ماوەیەکی کورددا لە منتەقەی لانکشایر لە ئینگلستان بوو بە ناوەندێکی گەورەی پارچەچنین کە لۆکەیەک وا لە هەموو ئەو وڵاتە بەرهەمدەهات بەشینە دەکردو لە شوێنەکانی مستەعمەرەی ئینگلستانیشەوە بۆیان دەهێنا. بەڵام گرنگترین دیاردەی دەورەی شۆرشی سەنعەتی لە ئاڵوگۆڕی گەورەی لە هەموو بوارەکانی بەرهەمهێناندا پێکهێنا کەڵک وەرگرتن لە وزەی بوخاری ئاو بوو بۆ حەرەکەت. ماشینی بوخاری ئاو لە ساڵی 1665 لەلایەن مهەندسێکی ئینگلیسیەوە بە ناوی جیمس وات اختراع کرا. اختراعی ماشینی بوخار تاثیری کردە سەر هەموو بوارەکانی بەرهەمهێنان و لەگەڵ خۆی سەرجەمی پیشەسازی ئینگلستان و دواتر دنیای تووشی ئاڵوگۆڕی گەورە کرد. بۆ بەدەستهێنانی بوخاری ئاو پێویستیان بە زوغاڵی سەنگ بوو، هەر بۆیە کانەکانی زوغاڵ گەورە بوونەوە و ئەم سەنعەتەش پەرەی گرت. لەگەڵ گەشەی سەنعەتی بەرهەمهێنانی زوغاڵی سەنگ کاری ئاسنتواننەوەش ئاڵوگۆڕی گەورەی بەخۆیەوە دیت، هەروەها قەتار و کەشتی بوخار کەوتنەکار. ئەم ڕووداوانە کە لە ماوەی 50 ساڵدا لە ئینگلستان ڕوویاندا بنەماکانی ژیانی کۆمەڵایەتی سنەتی هەڵتەکاند و سیمای ژیانی بەتەواوی گۆڕی. کارخانەی گەورە لە پاڵ کانەکانی زوغاڵ دروست بوون. کەوتنەکاری کارخانای گەورە توانایی بربەرەکانێ لەو کارگاچکۆلانەی کە بە شێوەی دەستی پێداویستیەکانی ژیانی ئەو سەردەمەیان دابین دەکرد سەندەوە و هەموویان تەعتیل بوون و وەستاکار و شاگرد و دەست و پەیوەندیەکانیان بەناچار بۆ بەدەستهێنانی بژێوی ڕۆژانەی خۆیان و بنەماڵەکانیان لەم کارخانانەدا دەبوون بە کرێکار. هاوکات بەهۆی ئیسلاحاتی ئەرزیەوە ئاڵوگۆڕ لە بەرهەمهێنانی کشاوەرزیشدا پێک هات. زۆربەی دیقانانی فەقیر لەسەر زەویەکانیان دەرکران و بوون بە کرێکار. بەم جۆرە هێزی کاری پێویست بۆ کارخانەکان فراهەم بوو. کرێکارانی دەرکراو لەسەر زەوی و ئەوانەی ناچار بوون کارگاچکۆلەکانی خۆیان بەجێ بێڵن ڕوویان کردە و شارانەی کە بە ناوی شەهرەکی سەنعەتی بە دەوری کارخانەکانەوە دروست بوون. ژیانی سەخت و کولەمەرگی دەستی پێکردو سەرمایەداری لە ئینگلستان بە ڕەنگی شان و ئارەقی ناوچاوانی ئەوان گەشەی کرد. سیستمی کۆیلەتی کۆن نەمابوو، بەڵام ژیان و کار لەو شارەکانەدا و لەو کارخانانەدا کۆیلەتیەکی تازە بابەت بوو. سەرمایەداران هیچ منتەقێک غەیری بەدەستهێنانی سوودی زیاتریان
بەڕسمی نەدەناسی و بۆیە بە ئەو پەڕی بێڕەحمیەوە لە ماڵوێرانی و دەربەدەری کرێکارانێک کە لە شوێنی ژیانی سنەتی خۆیان هەڵکەندرابوون بۆ بەدەستهێنانی قازانجی زۆرتر و پەرەپێدانی کارخانە و سرمایەکەیان کەڵکیان وەردەگرت. ئەو کات وا لە سەرەتاکانی شۆڕشی سەنعەتیدا کرێکاران هێشتا خەباتێکی ئەوە تۆیان بۆ بەربەرەکانی لەگەڵ قازانج پەرستی سرمایەدارانی تازە پێگەیشت و دەست پێ نەکردبوو. هەر بۆیە هەلومەرجێکی دڵتەزێن بەسەر ژیانی خۆیان و بنەماڵەکانیاندا سەفا بوو و بەڕەشترین دەورەی ژیانی چینی کرێکار دەژمێردرێ. ئەم وەزعە تەنیا کاتێک وردەوردە گۆڕا و سەرمایەداران ناچارکران کە بە پێکهێنانی هێندێک ئاڵوگۆڕ لە ژیانی کرێکاران ڕزای بدەن کە خەباتی کرێکاران لە دژی نزامی تازە دەستی پێکردو ئەمەش خۆی جێگای باسێکی ترە. شۆڕشی سەنعەتی بە قازانجی کرێکارانی دەرکراو لەسەر زەوی و بێکاربووەکانی کارگاچۆلەکان نەبوو و مەینەتیەکی بێ ئەوپەڕی تووشکردن. هەڵبەت ڕەوتی ژیانی کۆمەڵایەتی ئەو ئاڵوگۆڕی پێویست کرد بوو و سیستمی سەرمایەداری بەسەر ئێسک و پرووسکی ملیۆنها ئینسانی کرێکاردا سەرکەوت. بەڵام هەر ئەو نیزامە لە درێژەی گەشە و پەرەسەندنی خۆیدا گۆڕکەرەکانی خۆشی یعنی پرۆلیتاریای سەنعەتی کە خەباتیان بۆ بەردی بناغی هەموو ئاڵوگۆڕەکانی سیاسی و کۆمەڵایەتی دەکرد پەروەردە کرد و ڕێگای ڕزگار بوون لە دەست مەینەتیەکانی نظامی سەرمایەداریشی نیشاندا. توفانی شورش بستاوا هرشی لرشی دیوان ماش لولاوا هلکین آلای هلمر داری رافاری آلای سوری آزادی من شکاوا کارگری رابر پشنگی جماور هستین روین برزگاری بشار هستین تکلا خیمشتن رو پولاکی Shaybini, Basya Dandana, Wadan, Bayla, Dinaya, Yes, Malaya, Gidin, Daya, Yagiri, Hawa,
بینەرێکی ئازیزمان پرسیاری کردووە کە دوای هەرەسهێنانی ئیتحادی شوروی و وڵاتانی ناسراو بە بلوکی شەرق لە ڕۆژهەڵاتی ئەوروپا ئابوریە وڵاتانە بە گشتی و ژیانی هاوڵاتیانی بەتایبەتی بەرەو کوێ چووە و چ هەلومەرجێک بەسەر ئەو وڵاتانەدا حاکمە. بینەری بەڕێز، پاش هەرەسهێنانی ڕژیمە کۆنەکانی ڕۆژهەڵاتی ئەوروپا، وڵاتانی یوگسلاوی، مەجارستان، لەهستان، ئەڵبانی و ڕومانی کەم و زۆر لەباری ئابوریەوە چارەنووسێکی هاوبەشیان پەیدا کردو، وڵاتانی چێکوسلاواکی و ئاڵمانی ڕۆژهەڵات و دوو وڵاتی کرواسی و ئەسلۆنی گۆڕانکاری تا ڕادەیەک تایبەتی تریان بەسەرداهات. هەروەکو دەزانین کە سەرجەم سیستمی ئابووری هەموویان لە سەرمایەداری دەوڵەتیەوە گوازرایەوە بەرەو سەرمایەداری بازاڕی ئازاد. لە وڵامی پرسیارەکەی ئێوەدا تیشك دەخەینە سەر هەلومەرجێک کە یوگسلاوی پێش و مەجارستان، لەهستان و ڕۆمانی تووشی هاتن. هەروەها چارەنووسی ئەم وڵاتانە لەژێر تەأسیری سیاسەتی ئابووری بازاڕی ئازاددا ئاوێنەی وەزعی رووسیە و وڵاتانێکە کە لە ئاکامی هەرەسهێنانی سەرجەمی بلوکی شەرق ئەوانیش تووشی هاتن. دوا بەدوای ڕووداوەکانی ساڵانی 1989 تا 1990 کە ڕەوتی هەرەسهێنانی سەرمایەداری دەوڵەتی لە وڵاتانەدا تەکمیل بوو، بانکی جیهانی و سندوقی نێونەتەوەی پوڵ کۆنترۆلی ڕاستەقینەی ئەم وڵاتانەیان لە پشتی پەردەی شانۆگەریەکەوە بەدەستەوە گرت. ئۆپۆزیسیۆنی بورژوایی کە دەسەڵاتی لەم وڵاتانەدا بەدەستەوە گرت بوو زۆر زوو بێهیوا بوون لەوەی کە خۆیان ڕێگا چارەیەک بۆ ئابووری داتەپیوی وڵاتەکەیان بدۆزنەوە. هەر بۆیە بەکردەوە کۆنترۆلی ئابووری وڵاتەکەیان بەو دوو ناوەندە ماڵە گەورەی جیهانی سەرمایەداری سەپارت. ئەوانیش بە هەراوهوریای تەبلیغاتی وادەی بەڕێوەبوونی موعجەزەی ئابوورییان بە خەڵکی ئەو وڵاتانەدا. بەڵام ئەوەی کە ڕوویدا نقمکردنی ئابووری ئەم وڵاتانە لە قەیرانێکی پڕکارەساتر لە ڕابردوو بۆ خەڵکی کرێکار و کەمداهات بوو. بەرهەمهێنان لە هەموو شوێنێک کەم بووە. ژمارەی ئەو کەسانی وا لەژێر خەتی هەژاری دادەژین چووە سەرێ. کارەسات تەنانەت بواری کشتوکاڵیشی گرتووە و لەم بوارەشدا ناچار بوون پێداویستیەکانی سەرەتایی لە دەرەوە دابین بکەن. نەخۆشیەکی وەکو سیل و تەنانەت وەباش ویان لێهات کە ببن بە نەخۆشیەکی ئاسایی و ناوەندی تەمەن لە پیاواندا لە 65 ساڵەوە گەشت بە 57 ساڵ. بە هەمووی ئەوانەشەوە ناوەندەکانی ماڵی جیهانی سەرمایەداری هەر سوور بوون لەسەر ڕێبازەکەی خۆیان. بەپێی ئەو ڕێبازە ئابوورییەی کە ئەوان دێننە بەردەم ئەو وڵاتانە وا لە ڕێگای زەختی سیاسیەوە ناچاریان دەکەن بەڕێوەی بەرەن بریتیە لە کەمکردنەوەی ڕێژەی یارمەتی دەوڵەت بۆ خزمەتگوزارە گشتیەکان بۆ ئەوەی دەوڵەتەکان بتوانن لە کاتی خۆیدا قەرزەکانیان بدەنەوە. پەیڕەوکردنی سیاسەتی بەرهەمهێنان بۆ سادرات بۆ ئەوەی ڕێگا بۆ کۆمپانیا گەورەکان بکرێتەوە و لە هێزی کاری هەرزانی ئەو وڵاتانە بەهرەمەند بن و لەوێ دابمەزرێن. لە بواری کشتوکاڵدا ئەو سیاسەتە وڵات بەرەو تاکە بەرهەم پاڵ پێوە دەنێ هەتا پێداویستی کۆمپانیا گەورەکان دابین بکەن و بۆ پێداویستیە سەرەتایەکانی خۆشیان چاو لە دەستی دەرەوە بن. سەرجەم ئابووری بازاڕی ئازاد و دەستێوەردانی بانکی جیهانی لە کاروباری ئابووری بۆ ئەو وڵاتانە بەرهەمەکەی ئەوە بوو کە ئەوانی بەرەو ڕیزی وڵاتانی دواکەوتووی سەرمایەداری پاڵپێوەنەوە. ئەوان نەک هەر نەبوون بە وڵاتی سەنعەتی پێشکەوتوو، بەڵکو لە ڕیزی وڵاتانی دواکەوتوشدا زۆر لە پێشەوە نین.
بله بینرانی خوشویست اوی که لم هفته پرسیار ولام دا پیشکشتن کرا ولام بم دو پرسیار بو یکمیان شورشی صنعتی که و لکوی دستی پی کرد و آیا ام شورشه با قازانجی که کارن توا بو و دو همیان و احرسنان اتحادی شوروی ولاتانی ناسراو با بلوکی شرق لاروشالات اروپا عبروی و لعبوری ولاتانه با گشتی و جیانی هولاتیانی با تیبتی برو کوچو و چهلو مرجگ بسر اولاتانه دا حاکم که هیوادارین جگه سود و رزامندی اوی خوشویستش بود تا به گشنوی که ترو برنامه که تر کاتی که خوش با همون دکتر.